بەڕێز دکتۆر قازی زێباریە پزیشکێکی کورد دەتوانیوێتی خەڵاتێکی نێودەوڵەتی گەورە بەدەست بێنێ. ئێستا لە ڕێگای سکایپەوە لە ڕاستەوخۆ لە نیویۆرکەوە لەگەڵ ماندایە، بزانین ئەو خەڵاتە چییە؟ کات دکتۆر قازی زێباری، ئەم کارتان باش، سڵاوتان لێبێ سەرەتا بە گەرمیش پیرۆزباییتان لێکەین بۆ بەدەستهێنانی ئەو خەڵاتە نێودەوڵەتیە. دەمەوێت بزانم یعنی ئێوە لە چ بوارێکی پزیشکیدا توانیوتانە ئەو خەڵاتە بەدەست بێنن و چیتان پێشکەش کردووە؟ زۆر سوپاس بۆ جەنابێوە و هەموو کارمەند و بینەرێت قەناڵی 24 تابی وەکی کوردێک دەبیتە 46 ساڵ کە ئەز گەشتە نیویۆرک، باژێرە نیویۆرک 1.5 پشتی هەیبەکا دەبیتە 46 ساڵ. مەتشکەفتێت کوردستانی دەتخوێنیت ساڵە 74 و 75 ئەو بیەمبەرە ئیرانێکی و پشنگی بۆ ئەمریکای هاتە و وێگاوێش ئەز بیە پرۆفیسۆر یە چاننا پارچێت بەدەنە وەکی جەگەری و پەنکریاسی و گوچیلکێ و دیسا بۆ برینە ئەو وەرەمە ی سەرەتانە بە پارچە. ئەە چەند ساڵش ئەم بێ خزمەتێت کەین بەری 5 ساڵە ئەز ببیمە ڕئیسی ئەکادیمیەت ئەبێت جەڕاحێت ئەمریکیە شیمالی و جنوبی یە وەستا ئەبێت بکارێ ڕا ببن بۆ برینە جەرگێ و پەنکریاسی و چاننا بە پارچە. هەممە ساڵێ دێ شەخسێکی دکتۆرێکی ئینتیخابکەن ئەکێ واجبی خۆ ڕاببیت خزمەتەکە گەڵەکە مەزن کردیت بۆ منەزمێ و حالەتێت نەخۆشە و بحوتاتت علمی و یت ئیجوکیشن یت خوێندەواری و تشێواتف دێیەکی ئینتیخابکەن هەردوو ئەوە قاڕە شیمالی و جنوبی وەستا جاف سەڵاوەت بە چێبیکە کاف جایزە یە پێشکەشی من کرێ. زۆر باشە. کاگ دکتۆر، یعنی ئەم داهێنانەی تۆ دەتوانێ ئەوەکو ئەگەرچی خۆشتان ئاماژەتان پێدا، چی پێشکەشتی مرۆڤایەتی بکە لەو بوارەی کە کردووتە؟ هەروەها ئایا هیچ ئەمەلێکی وا هەیە کە ئێوە ئەو داهێنانەی کردووتانە بیهێنن لە کوردستانیش پیشانی پزیشک و نەخۆشخانەکانی کوردستانی بدەن؟ تابی مەرەمەمە هەمە ئەوە خزمەتە پێشمەرگی و بچووکە شەهید و ملەتی کورد بکەین، یاکە ئەحتیمالە توی پێ ئاگادار نەبێ. بەلێ ئەوەل ساڵە 92 پشتی حەربە خەلیجی یەکی ئەم بەردەوام زبرینە کوردستانی دا خزمەتە ملەتی خۆ بکەین. مەرکەزی چاننا گوچیلکە دهۆکی و هەولێری ڤەکر تەقریبەن ناتەوێ گاوێ پتر 3000 گوچیلکە هاتیە چاندن کوردستانی بەر هینگی پشکلەکی بە نەبین. تابعی هەفتشەب دەعما حکمەتە هەرێمێ بەبی بە ئیدارا سەحێ بەبی بە دختن نەشتەرگرین مە یە تایبەت کو بێشولێ ڕاوی قسمی تەوار و ئیمرجنسی مەسەلەن ئەم جەراحە گەخوتینین تەدریسێت کەن بریندارە قسمی این عاشێ ئەواتشتە ئەم بکەین و یا نازۆرێش یا دربینە عەمەلیات وەختی خودا گەڵت کەین بین کوردستانی دا ماشەڵا بێگاوێ نەشتەرگرێمە کوردستانی زۆری قووەت کەتە و حتا حەدەکیش تەسیرە فرقێمە دختۆریت ئەمریکی بیەک و بەردەوام تێنە کوردستانی هاری کاری بێتە کردن و بڕاستیش مەرەمەمە هەم گاوێ ئەو بیەم زۆر نیە کوردستانی خزمەتە ملەتی خۆل وێری بکەین. بەس باوەڕ بکە ئەو خزمەتەم پێچی بیت ئێ ڕەبوو ملەتی کورد کەم گەڵێ قووەتترە وێ خزمەتی کو ئەس شەخسێکی تەنی بن کوردستانی بن بێگاوێ. بەلێ هەر وەختێ شوڵ هەبیتمە ئەم دایمن بەردەوام بین خزمەتە بچووکە شەهیدی بکەین و پێشمەرگی بکەین و ملەتی خۆ بکەین. هەتا ئەفر و کاس ئاخفتە ئیکە لەوە من سوپاسیە پێشمەرگی کوردستانی کرد کو شیان وەکی تایگەرە هیرۆە کو دیفاع ملەتی مەبکەن و ئایسیسی بشکین و هەر وەکی بێگاوێ لە یوکراینیا چێت بیت ئەو پسەری ملەتی مەهات ساڵە 75 ئەم تووشی ڕەوینی بین و بەرەب ئیرانە چوون و بەفر و باران و نەقیتار مەهبی نەسیلاح مەهبی بەلێ پێشمەرگی مەدایمەن زدی دژمنی ڕاوەستاوی وە نەکرد و گەنە مەرەمەخۆ و ئەلحەمدوللا بێگاوێش کوردستانە تا حەدەکی زۆر ئارامە و گەڵێک حقوقیت خۆمەیت وەرگرتە بوو بەرە پێشوێ ئینشەڵا. زۆر باشە. زۆر بەڕێز دکتۆر قازی زێباری پزیشک
که خلاتشی نیو دولتی تاور گرتو ایمه دوباره پیروز باییتان لیدکینو با امیدی سرکوتنی زیاتر و تندرستی چی باش بو ایوه دوباره پیروز تان به سپاس بو بشداری کردنیشتان لگل من سپاس بو ایوه.